وتمان ترافیک light ی زەرد ێژێ تۆ هەست هەڵچووە. ئێستا کاتی ئەوەسە یا قسەیەک بکەی یا کردارێک بکەی. ئەگەر کردارەکەت دووبارە تۆ وا تۆ ناوی تووڕەیەکە هەم هەست زیاترە و هەم تووڕەیی زیاترە بی. یعنی تۆ چتێژی ئەو جوابتە داتۆ وەکو ئاگر فووی لێ بکەی وەکو ئاگر نەوتی پیاکەی زیاتر و زیاترە بێ. لەرا گەرەکمانە بەرگری لە تووڕەیی بکەین. یەکەم کارێک کە توانین بیکەین ئەشێ بە پێچەوانەی تا ئیستا کار بکەین. تا ئیستا نێزیکە بووی تۆ گەرەکت و لێی بدەی ئەشێ تەک بدەیتە دۆ. ئەچویت ئەشێ بێسی. قسە تەکری تر قسە مەکە. بە سادەترین چت بێژنی جێگەکە جێ بێڵە. شایەت بێژن پێی ڕاکردن، بێژن ڕاکردن کاری پیاوی ترسنۆکە. شایەت بێژن خۆشاردنەوە، خۆشاردنەوە کاری پیاوی ترسنۆکە. وەلێ ئەوانە وا نەترسان مردن، ئەوانە وا خۆیانیان نەشاردۆ ئی ساتە لە دوای توڕەیی پەشیمانن. من گەرەکم ئەم پەشیمانیە تەجروبە نەکەم. گەرەکم نییە ترسنۆکوم. لەم شەڕە تەکی خێزانما گەرم بووە، هەمووتان شەڕی باوک و دایکی خۆتانتان بینیوە. کەسێک هەس شەڕی باوک و دایکی خۆی نەبینیوێ لێرە؟ هەموومان بینیومان. چەنێ خۆشە یەکێکیان لەو شەڕە بچێتە دەر هەموو جار بینیوتانە ئەوەیان وا ئەچواتە دەر ترسنۆکە یا ترسنۆک نییە من پرسیاری ناکەم کامیان پیاوەتیەکات لەگەڵ مناڵەکانیا ئەوەیان لە شەڕەکە وێسە ئەوەیان لە شەڕەکە چێتە دەر ئەوەی کە ئەچێتە دەر ئەوەی کە چووە دەر جارێ دوو پیاوەتی لەگەڵ خۆیان کردێ یەکەم ئیتر گوێی نییە بەو شتانەوە وا ئەی بیست و تووڕەیە کرد دووەم چاوی ناکەوێ بەو شتانە ئەیبینی و تووڕەیە کرد. کە ئەم دوانە نەبینێت تووڕەیەکە ئیتر بەرەو ژوور ناچوە بەرەو خوارتی. ئەوانەش لە ماڵا دانیشتون لە ئەم تووڕەون ئەگەر ئەم بێت زۆرتر تووڕەبن لێی. هەرچەند بابەتی تووڕەیەکە بیستن و ژنەفتنەکەی نەما یەک چتی ما من هاتوومەسە دەر لە دەرۆ ئیسا خەریکم لەبەری خۆم فکرەکەمەوە خێزانم منی تووڕە کردێ ئەرێ ئەم ژنە بۆ هاکاوە من ئا من فکرەکانم بە دەنگی بەرزێژم بەخوا ئەمە تەلاقی نەم فایدەی نییە من گوڕۆژێم شەرمە بۆ ناکرێ هاوسێ و دەراوسێ بێنە سەیرمان مناڵەکان زیقیان کردێ بەخوا ێژی بچمۆ ناو بیرم ئەو نێ لێ بدەم ئەو نێ لێ بدەم بە وڕە ئاو بکەنە دەمیوە ئەم قسە ئەمە فکرەکانی منە بەرانبەر بە ڕێ بێڕێزیەکە پێی کردم بەرانبەر بە مافێکە شکاندیەسی لە پێشێلی کرێ لە حەقی منە من بەڵێ لە تووڕەیەکە هاتیمە دەر و نەمێڵا درێژەی پێ بدرێ وەلێ لەم ناوە تەکی خۆما خەریکم قسەکەم ێژم تەلاق ێدەم ئەی کوژم بەخوا سامی پێدەم بەخوا ئەم جارەکەی تر هەزار کەس وێسیایە وا لێدەم بیوەن بۆ خەستەخانە ئەمە توڕەیی کەم ناکاتەوە توڕەیی چیەکات زۆرەکات خەریکی خۆت بە خۆت ێژی فکرەکانی ڕاستە ئەم جارەکە بیکە کەسێکە خۆیە کوژێت دە جار تای ساوە خۆی وتێ وتێ بەخوا ئەم جارەکە خۆمە کوژم ئەم جارەکە کە خۆیە کوژێ خەریکە فکرەکانی خۆی ئەکاتە کار چون هەرچیە فکری پێ بکەی ڕۆژێک ئەیکەیتە کار ئەگەر تۆ گەرەکتە فێری لێهاتوویی بووی بۆ بەرگری لە توڕەیی خۆی لە شەڕەکە هاتیتە دەرهاتی بۆرا باسی لێهاتوویەکانی خۆ بکە بێژە بەخوا زۆر باشم کراتمە دەر بەڵام ئەم قسە ماوە لە دڵما ئەبێتەکی خێزانەکەما بیکەم هەموو کەسێک هەموو وەختێک تووڕە نابێت با بەیانی خێزانم ئاشت بوویم شەو چوینەوە بۆ ماڵ دانیشم تەکیا قسەی تەکاکە من هیچم نەکرد و بۆ تووڕە بوو لە من ئەمجار کە چووە ماڵ و ئاهۆن بووە هەمووی شەڕەکانی باوک و دایکمان ئاشتی لە پشت سەریوە گشتمان ئاشتی باوک و دایکشمانمان دییە ئێستا کە خێزانم ئاشتێژم ئەرێ ژنەکە تۆ دوێکە ئەو هەمکە تووڕە بووی لە من و ئەم کە قسەتە کرد وتو بۆ گۆشت نەهاوردێ میوانمانە ئەزانی بۆ گۆشتم ناوردێ ئێژێ بۆ ناوردێ ئێژێ وەڵا من گۆشتم سندووە هاتمەوە گەیمە براژن و وتی کورە میوانمان هاتووە و گۆشتمان نییە پیاوەکەش نییە لە ماڵا گۆشتەکەم دا بە ئەو هاتمەوە لە ماڵا بێژم وە تۆ ڕۆم گۆشت دەسێنم تۆ کرد تەقاڵ نەوێسیای ئاخر ژنەکەی وای فکر کردووە گوێ ناداتە قسەی ئەم ژنەکە بۆیە تووڕە بوو ئاوا فکری کردووە من وتم ئەوەم پیا ئێوارە مێوانمانە نیوەڕۆ هاتی تۆ سێ کیلو گۆشت بێرەرەوە ئەوە هەمتر هاتەوە گۆشتەکەی ناوردەسەوە بەخوا شەیسا بڕۆمە گژیە ئەمە لە ناوی مێشکی ژنەکە چوە چون بە چاو ئەویە بینیە هەستیە چواتە بانە چوە بە گژی شوەکەیە مەجال نادا بە شوەکەی قسە بکە شوەکەی چیێژێ با شەڕەکە قرس نەوێ چیەکە ئەچواتە دەر مناڵەکان ئاهۆنەکاتەوە خۆی ناژنەفێ خۆی نابینێ بەڵام نابێ ئەم قسە هەروە بمێنێ شێف پێژێتی بە ژنەکەی. کاتی گونجاو بە گیر تێرێ بەیانی کە هەشت نێژە ژنەکە گۆشتەکەم برد سندوو هاوردوم و براژن و لێی سندم ژن براکە ئێژە ئەی پیاوەکە بۆ قسە نەکرێژە دەیتۆ مەجاڵدا ئاتۆ ئیسا و دوا هاتمۆ بێڵە بێمە ماڵ سڵاو بکەم تا ئەم شەڕیشە گەرم نەوی ئەها قسەکەی خۆیی کرد و کێشەکەیش حەل بوو هیچ کەسیش بێ ڕێزی ئیتر پێ ناکرێ لەمەودوا. هەروەکو کابرا چوو لە لای مدیر عام شکاتی مامۆستاکەی کرد بۆ مە ئیتر شەڕ نەبێت. جا بزانین تووڕەیی بەریە گیرەیان هەیە ژن مەلا ناسرەدین ڕۆژێک لە مزگەوتا خەریک و نوێژە مەلا ناسرەدین وەکی باڵوڵە هەر چێشتەی نەنەملی من خۆم ڕۆژێک لە جێگەیەکی ئەم شاریەوەمە کاورایەک لە پشتی مەنەسەیەکا قسەیە کرد لە خەوی چا نەیەبینی من هاتوومە خاکی عێراق و لەو مزگەوتاومە ئەو قسەیە کرد وتی دکتۆر محەممەد خانی یەژێت شتێکی وت بەخوا من لە عمرمانم 20 منیش نەموت و نایە ملی من وەلێ شتەکەی زۆر باش و منیش قینم ناهاویناتە ملی من چون منش حەزەکەم بێژنە قسەی ڕێک ئەو کردیەسی هەرچی ئەنەینە ملی مەلا ناسرەدین مەلا ناسرەدینی بەوبەخت خۆی نازانم هەسیانە یەژن قەورێکی هەس وایە ژن یەژن قەورێکی هەس وەختێ چی بۆ سەری قەورەکەی دیوارێک کریا و دەرگایەکی قورسی وا پێ و 50 دانە کلیلی لێ دریا ئیتر ئامەزانێ نایە بچە سەری قەورەکەی کەمێکی بۆ لاوەچی ئەو لاکەی هەر بۆشە هیچ نیە هەرم دەرگاسە کلیلی وا پێوە ئەم لاولا باز ئەوێ بچیتە سەری قەورەکەی حکایەتە مەلا ناسرەدین یەژن مەلا ناسرەدین چووە مزگەوت و لە مزگەوت خەریک واتە دەرکابرایە لە دوا یەک دانەی تێ هەڵدا هەر تێ هەڵدا بەری کرە دواوە ڕوانی چاری ناکا و ناوێ حیچ بکا توڕەییش فایدەی نییە دەستی کردە باخەڵیا 25 هەزاریەکی داپی کابرای وتی مامۆسا ئەوە کار و تۆ کردو کاورا تێ هەڵدای 25 هزار داوێتی کاک گیان ئەو ئەو پیاوە بایی 25 هزار وتی یانی چی وتی ئەوە خوێنەکەی و مندام وتی ئەی بۆ نایەژی بێ قاویلەتی وتی ئیتر چوزانم. کابرا 25 پەنجەکەی برد و دوو ڕۆژ دواتر هاتەوە بۆ مزگەوت وتی بەخوا ئەم جارە چمەوە دانەیە تری لێدەم 25 تری لێ سێنین بۆ دەوری دوو سێ ڕۆژی تر هەرچێ گەڕیامە لە ناسرەدینی دەست پێ نەکەوت نەقیبێکی چاو پێکەوت یەکێکی تێ هەڵدا نەقیبەکەیش بەری کرد دوا دەوانچەیەکی نا بەسەری و تەقا وتیانەوە چی و مەلا ناسرەدین وتی یارۆ من خوێنەکەیم دوێنێدا ئیمڕۆ کوشتیە ئێمە ئەتوانین توڕە نەبین باوەڕ ناکەن نمونەیەکتان بۆ تێرم دوو دانە فەرشی تازەی تازەتان کڕیوە سپی هەردوو قاڵیەکەتان داخستووە میوانتان هاتووە حەزەکەن لەبانی ئەم فەرشە تازە چای بخۆن و چاییەکی تۆخ تێرن دایانەن و هەر چاییتان دانا مناڵەکەتان تێ لە ماڵا کایەکە و ڕاوڕەوانەکە و گەمەکە قاچێدا لە چایەکەی کاتە قەی فەرشەکە فەرش ئێوارە سنیاوە سپیە و چایی پیا ڕژیا و توڕە بن یا نابن زۆرمان توڕە بین کە هەر بینی ئەوە ڕژیا هەستێک تیا تا دروستەوێ ئەی خوا ئەم قاڵیان نۆز دام نەخستێ شێ بیوەم بیشۆرم کۆنە بوو ئازا گورج ئەرێ ئەم کوڕە بۆ چاوی ناوێنێ ێژێرەوە کوێری ئەو بە تماشای بەر پێ ناکەی ئەوە ئەتۆ کردم ئاور وایە بکەوتایەتم لە دەسەکەیتە قاڵ و میوانەکەش لە کوڕە قەینا بابە هیچ نەوە چایەک و کورە چۆن هیچ نەوە خاڵۆ مێوانەکە بێدەنگ ئەیەو گشتمان کشەکەین و مناڵەکە زەردەوێت تۆ ئەم توڕەی تۆچە هەر هاتیاتا دیارە جارێ هەر سووری هەر چاوێکە جنێکی تێ پەڕیوێ هەڵم و لێ هەڵەسێ داخ بووی خەریکن پیاڵەکە ژنەکە خەریکە کۆیەکاتەوە و تەمیسێکا و پختەیەکا و ئەی ماڵێ مناڵی مێوانەکە قاچە نابەسینیەکە شەش پیاڵە چایەکاتە ملی ئەوکەی ئۆکەی تریانە مێوانەکەیش ئیسا ئەیکوژی یارۆی خۆی پیاڵەیەکی ڕژان و کوشتی تۆش بەرەکەیتەوە لە قەینا باوکەکەم قەیناکە ناڕەحەت نەوی چۆن قەیناکە تۆ بۆ پیاڵەیەک ئەو تووڕەی تەکرد چۆن بۆ پەنج پیاڵە تووڕەی ناکەی ئاخر شتێک هەس هێمە بۆ تووڕەبوون خۆمان هەڵەبژێرین تووڕەبووین یا تووڕە نەوین لە کوڕەکەمان ئەوێ تووڕەبووین وەلێ لە مێوان ناوێت مەلا ناسرەدین زانی ناوێ لەو زەبەلاحە تووڕە بێ نەقیبەکە زانی ئەتوانێت تووڕە بێ لێی ئێمە وەختێ توڕە بین خۆمان هەڵەبژێرین توڕە بووین یەژی قەی ناکا یەژە کورە فەرشەکەی لە کورە دە ئێمە ئەمەکەمان هەر ئەشۆرد کاڵە و هەشی هەرتیانمان هەر بشۆردایە ناگەر هەرتیان نەشۆرین یەکێکیان تازە سوێکیان کۆنە بە هەر هاوجوتون تا ئازە من هەرە مەنێرم بیشۆرن بە ئاویش بوون کورەگە خەمی مەخۆ گوێ تێمەدا هەر چایی بڕژێ هەر چایی بڕژێ ئەها دوای توڕەیی تێی فکرەکەی مناڵەکە چایەکەی ڕژانە مناڵی خۆتەوە فکرەکەی تۆ کوێرە ئەم نەگبەتە نەچمە گژیا ئەوە کەچیان وا پێکا وەلێ مێوانەکەس جۆرێتر فکرەکەی تۆ دیارە فکریش وا بەدەستی ئێمە ئەتوانین. ڕوون و گەش فکر بکەین و ئەتوانین تاریک و ڕەش فکر بکەین ێژی قەینا بابە گیان من ئەم هەر ئەشۆرم ئەوی چەرە نێرم بیشۆرم کورە دەی چایەک ڕژیا چی بووە خۆ هیچ نەوە ئەو بۆچی واینە تەکی خۆتا قسە ناگەی واینە قسەکردن ڕێزی خۆتەگری مێوانەکە عاجز ناکەی خۆ بچووک ناوی تۆ مناڵەکە دڵخۆشەکەی شۆردنی قاڵیەکی بچووکە گەر تۆ لەسەر ئەوی چەتەکی مێوانەکە شەڕکەی ئەزانی مێوانیەکە تێکەچوە و خزمایەتیەکە خراپەوێ و ناوێکی گەن لە کۆمەڵگا بە شوێنی تۆ ئەکەوێ و ئیتر کەس بە ماڵی نایە فەرش و سەندوق خەڵک لەسەری دانیشێ تەواو هیچ هیچ نەما. کە توڕە بوویت هەڵەچیت هەڵەچیت فکریی هەڵەچێت ئەمتە لە بیراوێت ئێمە بە مەیلی خۆمانە توڕە بووین یا توڕە نەبین. ئەوە چۆن مەلا ناسرەدین توڕە نەبوو لە حاڵێکا هەڵیش چوو؟ ئەوە چۆن سەیارەکە لە دواوە هۆڕنی لێدام ڕام کرد پەڕیمە ئەو لاوە هەڵچووم بەرم کرە دواوە زانیم دۆستەکەمە کەنیم زانیم گاڵتە ئەکا تەکما کەنیم زانیم گاڵتەم پێ ئەکا توڕە بووم خۆ ئەتوانم توڕە نەبم گاڵتەی چم پێ بکا تێمەم لەوێژم کاکە بڕۆ ئەزانم درێژە بدەم ئەو هەر هاتێ شەڕ بکات لێدانێکیچم بۆ وێ بەرێ دەم بڕوا ئاخرەکەی بەم شێوەی هەر یەکێک دەیەکا یا هەر لە جێیەکا دەعامەکە هەقی منی لێکرێتەوە ئەو هاتووە کاتی من برێ من کاتم نییە بۆ ئەو بیگرێت نمونەیەکتان بۆ ێژم لە کرماشانە ڕۆژێک بۆ تاقۆسانی کرماشانە چووم تەکی بەرادەرێکمە شووتی تازە هاتوو نەوبەری و من ژنەکان و مناڵەکانم من ژنەکانم تەکاو لە سیارەکەی منا و ئەو مناڵەکانی پێ بوو ئەو چوی من وتم با شووتیەکی گەورە بکڕین بۆ مناڵانە لەم سەرشاخە ئەیخۆین و خۆشە و تازە شووتیاتێ ڕاوەستام شووتی بکڕم ئەوەندەم زانی سیارەیەک هات و لە بەردەمما برێکی کرد و تۆز و خۆڵ هەڵسا و بە بێڕێزیەکی فرەوە بە دەنگی بەرز ئینسانی توڕە دەنگی بەرزەوێت و وتی هۆی هۆی مانای گەنە ئیتر زانیم زۆر توڕەس دوانەکەیش کە تماشام کردن یەکێکیان ئەم بازوویە نابووە سەری شوشەی سیارەکە ڕێک وقەی ناوقەی منەوە یعنی ئەگەر لێی بدایەم وەکو تۆپە پێیان پێکردم داوەزیم خێزانم لە دواوە شاڵەکەی گرتم چخڕانێکی کوردیم لە بەراو وتی نەڕۆی وتم کورە بێڵە بۆ شەڕ ناچم من چۆن تکێمان ناشەڕەکەم چوومە خوار و ڕانندەکە لەم قەڵەوتر و ئەستورتر و بتەوتر هەرکیان پاڵەوان ون ئەوی تریش هەروە قژیان داوەبان و خاڵی جۆرجۆریان کوتا و لەسەر بازویان و هەموو شتێک حاڵی بووم یعنی هاوردمە بەرچاوی خۆم من ئێوارە ئەبێ بڕۆم لە تەلەڤزیۆنی کرماشان قسە بکەم و هەردوو ژێر چاوم کەوە بووەسۆ و تێرم لێدراوە و لەرانە ژنیامەسە خۆڵا و لیباسەکانم دڕیا و ژنەکان وە دیارم و ئەگرین و مردمی کرماشان هاتن تماشا ئەکەن و تا مانگێ مردم تێن لە ماڵا ئەرێ چۆن لێتیان دا قسەمان بۆ بکە و هەر هەموویم حەساو کرد گشتی ئەوە نەژیا خۆم بکەمە ناوەڵە ئەمە زۆر هەرزان و ئێژێ کابرایەکیان گرد و تیان سەر تەوڕین یا هزار دینارە دە یا سەر تەوڕین هزار دینار نە یا 10000 دینارە دە یا سەر تەوڕین وتی وەڵا نایدەم بیوڕن خستیانە زەوی و چقیان نارە وتیژی هۆ چیەکەن وتی سەر تەوڕین ئەی تۆ وتت 10000 دینارەکە ناوتی بابە بێسن با تۆزێ فکر بکەمەوە تۆزێ فکری کرۆ 10000 دینارەکەی دا و لەمەولا ها وتی تەلاقم کەوتوێ سێوەسێ مفتە وتیان چی مفتە وتی کوڕە گۆشتی گوێرەکەی 14 هزارە من هزار منم دا هەفتا کیلو گۆشتم دەرباز کرد نەمێڵا سەرم ببڕن ئینسانی ژیر خەسارێکە بۆ سوود بیکات ڕۆژیا لە بیرتان ئەوتم سوودگەراگە لێژن پەنج شێوە سوودکردن ئیتر نایەژمیوە چمە سەر شووتیەکە منیش ڕوانیم وەڵا ئەگەر ئەمانە دەسیچیان ماچکەم هەر مفتە وەڵا چیمە خوار کابرا بازوەکەی لەسەر سیارەکە وتم کاکە گیان دەست نابانی باڵی وتم کاکە گیان بەخوا نازانم چیم کردێ هێوەی تووڕە کردێ وە ڕاستی نەمەزانی چیم کردێ ئەگەر پێم بێژی چیم کردێ ڕاستیەکەی بازوو چیم ماچێ کردم پاڵەوان وتم ئەگەر بێژی چیم کردێ بتوانم قەرەبوو یەکەمەوە قەرەبوو ناکرێتەوە پیاوەتیتان بێ گوزەشتم لێ بکەن گوزەشتیش ناکەن ژن و مناڵم وا پێ لە بەرچاوی ئەوان و دەم مەکەن تا بچینە پشتی سیارەکە کابرا دای بە سەریا و براڕۆ تووشی چ ئامێ کەوتین و بە پەلە دەرچوو خێزانم وتی چی و پێکرد وتم ئەو بە دوو ساڵ بازووی گەورە کرێ من 35 ساڵ دەرسم خوێندێ بە 35 ساڵ خۆمم لێدان دەرباز کرد ئێمە هەڵەبژێرین تووڕە بووین ئەتوان من ئەگەر ئەو دوانە دوو دانە لاوازی مردەنی وایان ڕەنگە بچوایەمە خوار دەکردنێکی چم بکردایان مێشکی من حەسێ و کتێوی ئەویە کرد لێ مەدرێ ژێر چاوم کەوێتەوە لیباسەکان مەدرێ یەک مانگ لە ماڵا ئەبێ خەڵک سەرم لێ بدا لە زانکۆ ئەبێ مەرەخەسی بورم بۆ هەموو وڵات قسە بکەم. ئەمڕۆیش ئەوسە بەو دووربینە باسی خۆم ئەکەم، دوو پاڵەوان نەیانتوانی لێم بدەن، هەردکیان بە شەرمەزاری ڕایان کرد. چیم کرد؟ داوای لێبوردنم کرد. لەو لاوتم بەخوا نازانم چیم کرد، وەڵاهی نەمەزانی چیم کرد و ئەوانی تووڕە کرد و ئەگەر ئەکرێت تا قەرەبووی بکەم و ئەگەر ناکرێت داوای لێبوردنەکەم، ئەگەر هەر ئەویچە ناکرێت بێن تۆڵەم لێ بکەن و بەڵام بە بەرچاوی ژن و مناڵەکەمەوە مەیکەن. گوزەشتیان کرد و چوون. هێما بێ ئیمڕۆ بڕیار بدەین بە خۆمان هەر هەمووتان، تووڕەیی شتێکە، هەڵچوون شتێکە بە دەستی ئێمە نییە، دوای هەڵچوون جنێو بە دەستی ئێمەس، شکاندن بە دەستی ئێمەس، تۆران بە دەستی ئێمەس، ڕاکردن بە دەستی ئێمەس و شتەکان ئاوا کۆکەم و هەموومان لە ژیانمانا وتمان تووڕە بووین. هەموومان وتمان لە تووڕەبوونمان پەشیمان بووینەسۆ. لە نیوەی وتارەکە وتمان تووڕەبوون تۆڵەکردنۆست لە خۆ. هەموومان تێگەیشتین هەر کاتێک تووڕە نەبووین سوودی زۆرترمان بردووە. لەسەر شتێکی بچووک دۆستایەتیەکی کۆنمان تێکدا ئەگەر تووڕە نەبووایەن وا نەبوو. زانیمان تووڕەبوون لە پەنج بەشا ڕووەدا. بەشێک هەستە، هەڵەچین، هەڵچوون بە دەستی ئێمە نییە. بەشێک فکرە، وا ئەزانین بێڕێزیمان پێکریا یا مافمان ژێر پێکریا. ڕەنگە ئیشتبامان کردوێت. ئەبێ بپرسین تا بزانین وا بووە یا وا نەبووە. خواستمانە مەسە بەری ئەو کەسە بگرین ئیتر ئەو شتە دووپات نەکاتەوە. جاروبار گەرەکمانە بەری بگرین تووڕەیی دوو بەرابەرەوێت. گەیشتین بەم نەتیجە بە پێچەوانەی پێشتر بچینە پێشۆ باشە. ڕێ ئەکەین بوەستین، قاڵەکەین نەیکەین، هاینە جێگەکە جێی بێڵین. خەڵک ێژن ئەمە ترسنۆکی و ترسە زاوریە وەلێ ئەوە باوەڕێکی غەڵەتە، ئەمە ژیری و خۆ پەروەردەکردنە. کە هاتینە دەر ئەتوانین لە دەسی باڵاتر بۆ یارمەتی خۆمان داوای یارمەتی و ناوبژیوانی و تۆڵە بکەین، یاسا، ماف، گەورەتر، مامۆ، خاڵۆ، بەرادەر، بێت تەداخول بکات. کە ئەو تەداخولی کرد ئەگەر کێشەکەیش حەل نەبێت لە ئاقل وەک خۆی ئەمێنێتەوە، وەلێ ئەگەر تووڕەیی بچیتە ناوی وەک خۆی چی نامێنێتەوە، خراپترەوێت. ڕێگەکانی بەرگری لە تووڕەیی یەکیان بە فکرتە، دوای ئەوە لە جێگە کاتیتە دەر ئەتوانی ڕەشبین فکر بکەیتەوە تووڕەیی زیاتر بکەی بۆ جاری تر حازرەویت بۆ کوشتن و کوژیان. ئەتوانی گەشبین تماشا بکەیت و بە قسەیەلێکی جوانتر خۆت ئاهۆن بکەیتەوە کات کەوتە دەست و تەکی بەرانبەرێکا لێت تووڕە بووە بچی دانیشتن بکەی قسە بکەی چی بوو لە من تووڕە بووی من نازانم چیم کردو و تۆ تووڕە بووی بۆ پێمی نایەژی تا نەیکەم و نازانم چیم وتێ تۆی عاجز کردێ من ئەسڵەن گەرەکم نەو تۆ عاجز بکەم پێم بڵێ چیم وتێ داوای لێبوردنەکەم و ئەگەریش هیچ کام لەمانە نە و کەوتیتە تووڕەی و بەرانبەر تووڕە بوو ڕێگەی قسەکردن نییە بەڕای من هەر شێوەیەک دۆزیەسۆ جێگەکە جێ بێڵە حتا بابێژن دۆڕاویت ئەگەر جێی بێڵیت هەر لەو جێگە دۆڕاویت خەڵکی تر نایەتە سەیرت بەڵام ئەگەر جێی نێڵیت خەڵکیش تێتە سەیرت و هەر دۆڕاویچ ئەبیت. بۆوەت بچینە ناوی بەرگری کردن لە توڕەیی خۆمان ئەبێ تۆ پلەبەندی توڕەیەکانی خۆت بکەی من ئەگەر کەسێک قاچ بناتە پێڵاوەکانما توڕابم من ئەگەر کەسێک شەرواڵەکەم بدڕێت توڕابم من ئەگەر کەسێک سیارەکەم بشکێنێت توڕابم من ئەگەر کەسێک بێت جنێوێکی ناموسیم پێبدات توڕابم وەلێ وەختێ جنێوی ناموسیم پێدەن دە پلە توڕابم وەلێ وەختێ پێنەنە پێڵاوەکانما یەک پلە توڕابم بەرگری کامیان ئاسانترە؟ ئەوەی کە یەک پلەس تۆ خەریکی وەکو پاڵەوانێک دەست پێ ئەەکەی ڕاهێنانەکەی لە پلەی یەکەمەوە دەست پێ بکە ئا لە ئێستاوە بێ بڕیار بدەی بێژی من بڕیارەدەم بەری تووڕەیی خۆم بگرم لە کوێوە لە پلەی یەکەمەوە ئەمشەو چووی تۆ یا هەر ئێستا لەسەر کاغەزەکە پلەی یەک تا دە توڕەیەکانە بنووسە چیت پێ بکەن سەداسەد توڕە بیت و کۆتایش نایەی ئەوە کاری ئەمڕۆمان نییە ئێمە ئەمڕۆ ناچین بۆ بەرگری لەو توڕەیە ئەچین بۆ توڕەیەکە یەک پلە توڕەمانەکات ئەمڕۆ ئەگەر خۆشکەکەم پێم وت سەعی بکە بە گوێی نەکردم بڕیارە دەم توڕە نەبم هەڵ ئەچم وەلێ قسەی خراو ناکەم، هەڵ ئەچم وەلێ لێی نادەم، هەڵ ئەچم وەلێ قین ناکەم، بە ئاهۆنی و بە فکرێکی ڕوون تەکیا قسەکەم. ئەگەر پلەی یەکەم سەرکەوتی لە هەفتەی داهاتووە بچۆرە شوێنی پلەی دووەمە. ناخاوێنێتە دوو ساڵی تر ساڵێکی تر تۆ پلەی دەهەمیش ڕووبدا تووڕە نابیت. لە پلەی دەهەمیچا تۆ ئەتوانیت چتەکە جێبەجێ بکەی بەبێ ئەوە بە خۆت و بە بەرانبەر ئاسیبێک گەیاندوێ ئازارێک بە خۆت و بەرانبەر گەیاندوێت من حکایەتێک ئەکەم حکایەتەکە ئەکەمە دا ئاخری کۆڕەکەمان و بڕیارێکیشتان لێسێنم. ئەمە حەکایەتەکەس پیاوێک هەر کەسێ حەزەکا دوایی شەیری بکا هەری ساتە موبایلەکەی دەربێنێ و کۆی کاتەوە چون ئەزانم حەزی لێکەن و لەو لایەژن جارێتر بێژیوە جارێتر نایەژمیوە پیاوێک ئەم حکایەتە دۆستانی بەڕێز ئەگەر من یەژم پیاوێک مەبەست پیاو نییە لە هەر کوێ ژنێک خەتایەکە پیاوێک ڕەفیقێسی لە هەر کوێ پیاوێک خەتایەکە ژنێک ڕەفیقێسی بێڕێزی بێڕێزیە چی پیاو بیکا چی ژن ئەم حەکایەتە بۆ دابەزاندنی کەسایەتی ئافرەت و ژن نیە کە ژن دایکمانە خۆیشکمانە خێزانمانە کەنیشکمانە بەڵام حەکایەتەکە ئاواسە پیاوێک خێزانەکەی بێوەفایی پێکرد بەرادەرێکی بوو وتی فڵانە کەس من بەرادەری تۆم لە ڕووی دڵسۆزی نابێ ڕاستی لە تۆ بشارم و کە تۆ نیەی لە ماڵتا خێزان و بازێ کارەکات نەشیاوە نەوا من هەڵەوم تۆش توڕە مەبە ئازا گورج ئابڕووی خۆی چی مەبە بچۆ تاقیکاری بکە ئەگەر ڕاست و خۆ جۆرێ بەری بگرە با ئاوڕوو نەچوە من وەزیفەمە چاودێری تۆ بکەم ئەگەریش درۆ بێ من ڕاست کەرەوە با گومانی خراو لە منا نەمێنی پیاوەکە تاجر وتی بە ژنەکەی وتی ژنەکە بۆ سەفەرەچم 20 ڕۆژێک نییەم لە ماڵا ئەوە پارە و ئەوە هەموو شتێک تا 20 ڕۆژ پێیدا پێی دا و خواحافیسی کرد و بەڵام چەپکێ کلیلی تری بوو کە لە ماڵ چووە دەرچوو لە سوچێک و لە ماڵی خۆیا لە بانەوە هاتەوە و خۆی قایم کرد. ڕوانی بەڵێ ڕاستە چتەکە ڕووی دا و پیاوێک هات و تەکی خێزانی ئەمە کارێکی نەگونجاویان کرد و ئەمیش زۆر بێتاقەت بوو ئیتر وتی با هەمووی نەبینم. جێگەکەی جێڵا وتی ئیتر ڕاستە بۆ بێسم هەمووی ببینم. جێگەکەی جێڵا و هەڵچوو بوو بەڵام تووڕە نەبوو. هەڵچوو بوو. ئەمە حەکایەتی هەڵچوونەکەس. بە دەورا چوو چوو لە خێوان کیلۆیە خەیاری تازەی بەهاری کڕی و چوار پەنج دانە نانی گەرمی نانەوایی و هاتەوە بۆ ماڵ و کە گەرەکی و تەقی دەرگاکەیان بدا ئەم ئاوای کردە و دەرگا باز بوو کابرای خەیانەتکار های لە ماڵیانەوە بڕوات دەر گەیشتن بە یەک وتی ئێ بەرادەر ئەوە لێرە چیەکەی وتی چۆن ئەوە کارەباکەتان خراوە هاتم خاسم کرد خێزان وتی وتی دەی باشە ماڵە نەڕمێ و ئینسان بەرادەری وەکی تۆی بێ ڕۆژێکیش نەوێ لە ماڵا گرفتێکی بێ هەر بۆی جێبەجێ کات دەست و خۆش بێ و دەی با بڕۆینە ماڵم نان و خیارە بخۆین وتی نە نە بەخوا ئەشێ بڕۆم عەجەلەمە وتی کوڕە سوێن بەخوا ناڕۆی من ئەم خیار و نانمە سندۆ و سەفەرێ لە بەرم و شێوی ئاواتمەسۆ بەخوا بێم نان و خیارەوە یەکۆ بخۆین بردیە ماڵ و نان و خیاری پێدا و ژنەکەی چایەکچی بۆ هێنان و خۆ لە ناوە هەنۆز هەڵچووە وەلێکانە تووڕەیی ناکە پیاوەکەی ڕەوانە کرد و ڕۆیشت دوایەوە پیاوەکەی ڕەوانە کرد و ڕۆیشت هاتۆ ماڵوتی کچە ژنەکە هەموم بینی ڕێی نییە گومان و چت بکەیت و بێژی وانەوە ئەوە ناونیشانەکە وتی دەی چیم پێکەی وتی حیچی پێ ناکەم من و تۆی تر بۆ یەکتر ناشین فەرموو بڕۆرە بۆ ماڵی باوکو دوو جار سێ جار پیاوە نێرم بە شوێن تا بێژە من ئەم ژیانە ناکەم و تەکی ئەم پیاز نەی ناکەم و لە یەک جیابین و بێ تۆ ئەوە نییە بیزانی ئیتر من و تۆ ژن و شوونی ژنەکە چووە تۆریا و سێ جار پیاویان ناردە شوێنیان نەهاتەوە و دوای سێ جار پیاوەکە تەڵاقی دا و چەند ساڵ ڕابرد و یارۆ خواستی بوون بە ژن و شوو. لە ماڵی ئەوی چا حەکایەت دووپات بووە. ڕۆژێک ئەم پیاوە بۆ ماڵە هاتەوە چی لە کۆڵانا قاڵە و جەنازەیە لەویا کەوتووە و سەری ئەم پیاوە شکیاوە و دەستیان لە پشتەوە بەستووە و ئەمیش ها خەڵک کۆبوونەوە وتی ئەوە چییە؟ وتی کورە هەڕ بکەوە سەرما چییە؟ یارۆ هاتووە تەڵاقت دا یارۆ. هەڕی کردوە سەرما ها خوێنی مەردمی کردە ڕیشمۆ چوە دەری گوێی وتی ئەی بێ ئەقڵ نەتوانی نان و خەیارێکی پێ بەیت و نەیچی کوژی و ئاوڕوی خۆشت و ئاوڕوی ئەویش نەوەی توڕەیی یان ئێمە کاکی بەڕێزم برا و خۆشکانی خۆشەویستم تووڕە ئەبیت هەڵ ئەچیت حەقتە ئەمە وەلێ دوای توڕەیی مێشک وەک خۆی کار ناکا بۆیە یەژین دوو هەناسەی قوڵ بدە جێگەکە جێ بێڵە بێرە دەر گەشبین فکر بکەرەوە دوو هەناسەی قوڵ بدە ئاخر خوێن تن ئەجوڵێ ئەدرناڵین ئاوردێسە جوڵان تۆزێ بوەستن بەڕێزانم خوێن تن ئەجوڵێت ئادرناڵین ئاوردێسە جوڵان ئوکسیژن کەمە ئەقڵ وەک خۆی ئیش ناکا تۆ هەرچیەکەی خەتاس بێرە دەر، هەناسەیەکی قوڵ بدە، گەشبین فکر بکەرۆ، بە دەورا بێرۆ، ئاوڕووی خۆت و ئاورووی بەرانبەر بپارێزە و مەیەڵە مافی چوو ژێر پێ بێ. ئیستا بڕیارێکە دەین. ئاخری کۆڕەکەس. هەرکی حەزەکا بڕیار بدەین بە خۆمان، بە کەس نییە، بە خۆت بڕیارە دەی. بەرگری لە توڕەییمان بکەین، بڕیاردەرەکان بێزەحمەت هەڵسنە سەر پێ. ئەوانەی بڕیارە دەن توڕە نەبین. بڕیار بە خۆتە دەی من چاوم تێتۆ نییە بەس خۆتی ئەوە من لێرەوە بڕیارە دەم دووپاتێکەینۆ بێ زەحمەت. خۆشەویستان کاتمان کەمە و بڕیارێکی سی چرکەیی یا لانی کەم 50 چرکەیی. بێدەنگ بن بێزەحمەت. ئەمە لێهاتوویی خۆت زیادەکەی بڕیار بە خۆتە دەی ئیتر متمانەیەکە خۆت بە خۆتەتە زۆریکی نیە هەرکی حەزەکا ئەوا من لێرەوە بڕیارەدەم بە خۆم بڕیارەدەم بە دەنگی بەرز بە خۆم بڕیارەدەم لە ئێستەوە پلەی یەکەمی تووڕەیی خۆم بدۆزمەوە و هەوڵ بدەم لەویا بەری تووڕەیی خۆم بگرم. ئەگەر سەرکەوتم بە شتێکە حەز ئەکەم پاداشتی خۆم بدەم و پاداشتی خۆم بدەم و و ئەگەر سەر نەکەوتم ئەو شتە حەزی لێکەم لە خۆم درێخی بکەم تا جارێکی تر بڕیاری پوچەڵ نەدەم.